سڵاوتان لێبێ ئازیزان و خۆشەویستانم، کاتە و هەموو کاتێکتان باش، شاد و خۆشحاڵین جارێکی تر لە ڤین پۆدکاستەوە هاتینە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست لە زنجیرەی سێگۆشەی خێزان. ئەچینە خزمەت میوانی هەمیشەیمان کە ئەویش دکتۆر محێدین محەمەد خانیە. ئەمجارەش بەخێر بێیت دکتۆر گیان. قوربانی تۆم مامۆستا گیان، خۆش بیت، سڵاو و ڕێزم هەست بۆ جەنابت و بۆ بینەر و بیسەری خۆشەویست. سوپاس بۆ تۆی ئازیز و خۆشەویست، سوپاس بۆ بینەرانی ئازیز کە بەردەوام بە دیار پۆدکاستەکەمانەوە دانیشن. دکتۆر گیان لە ئەڵقەی ڕابردووە باسمان لە قۆناغی پێش چوونە قوتابخانە کرد کە تەمەنی 5 ساڵیە. هەڵبەتە بابەتگەلێکی زۆر ماوە لەو قۆناغا باسی بکەین، بەڵام پێم باشە بچینە قۆناغی 6 بۆ 12. لەو قۆناغی پێشووترا کە باسمان کرد وتمان کچ و کوڕ نازانن ڕەگەز چییە، نێرە، مێیە، بە شکڵ ئەگەر ئەو پرسیارانەی کە بە بەڕێزتان باستان کرد، ئایا لەم قۆناغەش لە 6 بۆ 12 ساڵی هەمان شتە یان ئەکرێ بڵێین ڕەگەزی نێر و مێ لێرە هیچ دەورێکە بینێ، ئەی باوک و دایک ئەبێ چی لەبەر چاو بکەن بۆ ئەوەی پەروەردەیەکی دروست بێ و ئەو کلتورەی هەمانە وەکو کولتوری کوردەواری کە زۆر جار لە ناو خۆمانە وەکو چۆن تەمەنی پێشووتر هەنێک یاری کچانە و کوڕانە دیاریەکەین بۆ مناڵەکانمان، ئایا لێرەش ئەکرێ باوک و دایک ڕۆڵ دیاریکەن یان چی ڕێگەیەک بگرنە بەر ڕێگەیەکی دروستی پەروەردەییە؟ وەکو لە پێشترا وتمان کە تەمەنەکە تێئەپەڕێ ئەچواتە سەرۆ گەشەکان گشتیان قۆناخێکی تازە دەست پێکەن، یەکێ لەو چتانە لەم قۆناخەغا تازە ئەبێت ئەوەیە کە ڕوانین بۆ ڕەگەز جیاوازە لە لاسایی کردنەوەی باوک و دایک، وردە وردە لە تەمەنی 6 بۆ 7 و بە تایبەت لە 7 و 8 تا ئیتر مناڵ ڕەگەز گرێ ئەدا بە ئەندامی زاوزێوە و ئەزانێ کوڕە و بە گۆڕینی جل و بەرگ و ناو و قژ و لیباسەکانیوە نابێ بە کچ و کچەکەیش بە هەر هەمان شێوە. و کایەکان لێرانە یارییەکان لێرا ڕۆڵی ئەوە ئەبینن کە لە یاری تاکی کە مناڵەکە تەکی خۆیان گەمەیە کرد لە مۆلا دوو بە دوو گەمەیان نەکرد و یاسایان بەرچاو نەکرد، لەم تەمەنە یارییەکان بەرەو یاری بە کۆمەڵ ئەچن و بە تایبەت لە ئەوەڵی ئەم تەمەنە زۆر گرنگی بە کوڕ و کچ نادەن کە من کوڕم تەکی کچا گەمە نەکەم، من کچم تەکی کوڕە، وەلێ کە تێ بەرەو پۆلی یەک و لە یەک و ئەچوە بۆ دوو بە تایبەت بەرەو پۆلی سێ و چوار ئەچوات زۆر کوڕەکان خۆیان بۆیان گرنگە بێتۆ تەکی کچا گەمە نەکەن، کچەکان خۆیان بۆیان گرنگە بێتۆ تەکی کوڕا گەمە نەکەن. و ئەم دەورە ئەگەر بە زمانی فرۆید بێژین یەژێ دەورەی کومونە، کومون یا شاراوەیی ئەو غەریزەی جنسیە کە لە ساڵی یەکەما لە دەما و لە ساڵی دووما لە مەقعەد یا دەسگای مەدفوعە و لە ساڵی سێهەما لە ئالەتا و 3 بۆ 4 لە 5 و 6 بەولاوە نامێنێت یەژی نە نێرە و نە مێ و لە سنحی 12 ساڵا ئەگەڕێتەوە کە ئەچوە بۆ دەوری پۆلی پێنج. بەڵام بەڕاستی لەم تەمەنەا بە ئازموونەکانی پیاژە کوڕ ئەزانێ کوڕە و کچ ئەزانێ کچە و زیاتر ئیهتمام ئەکەن بەوە کوڕانە کوڕەکان تەکی یەکا کچانە کچەکان تەکی یەکا یاریەکان و کایەکانیان بکەن. بەڵام ئەوەی کە باوک و دایک لێرە گرنگە بەرچاوی بکەن ئەوەیە کە کچ بێڵن کچ بێت، کوڕ بێڵن کوڕ بێت، بەڵام لێرانە نەیەڵن کوڕ ببێ بە باوک بۆ کچەکە، کچ ببێ بە دایک بۆ کوڕەکە، هەرچۆن لە ماڵا دایکی فەقیر سەرەڕای ئەو هەموو شەکەتیە ئەبێت هەرکایە ئەوان داوای ئاوەکەن ڕابکەن بە دەمیانەوە ئاویان بۆ بێرن و ڕابکەن بە دەمیانەوە ناریان نانیان بۆ بێرن و کوڕەکەیش لاسایی ئەمە نەکاتەوە خۆیشکەکەی بکاتە دایکی و خۆی ببێ بە باوک و ئەمر بە خۆیشکەی بکا و بخڕێ و ئەمە بێرەوە ئەوە بێرەوە. تەنانەت زۆرێ لە کچەکان من بینیمە کچەکە لە کوڕەکە گەورەترە لە برا بچووکەکەی ئەترسی. ئەمە ڕۆڵی باوک و دایکە لێرا ئێمە ئەمە بەرچاو بکەین. نێر و مێ بوون شتێکی سروشتییە بە دەستی هیچ کەسێک نییە، بەڵام ئەمە کە نێرەکە لە ناوی پەلەورەکانا، لە ناوی ئاژەڵەکانا فەزیلەتێکی بێ وە ملی مێنگەکە نایبینین. شێرێک وەڵا ئەبێ گشتی سەرلەبەری بێ، هینی دڕندە خۆییەکەیەسی، هینی زۆری مایچیەکەیەسی، ئەگەر ئەقڵی بوایە باوەڕ ناکەم وا بوایە، یا مێنگەکە بەو شێوەکە. ئێمە لە ناوی مرۆڤایەتیا زۆر بە داخەوە، زۆر زۆر بە داخەوە کولتوورێکی درێژی پیاوسالاری لە ئەشکەوت تا ئێستا کە نێزیک 70,000 ساڵە. شەست 70,000 ساڵ کولتوور پیاو لە بەرەوە و ژن سەر لە بەروە، گەیەسە سەردەمێکە سەردەمی مۆدڕنە، سەردەمی عەقڵانیەتە، سەردەمی لێزانی و پسپۆڕییە، سەردەمی عەدالەتە، سەردەمی ئەمنیەت و ئازادییە. هێشتا ئێمە لە جێی خۆمانین. هێشتا ئێمە لە جێی خۆماناین و نە لە جێی خۆمانا، بڕێ کات لەم سەردەمە بە زانین و خۆمان ئەگێلێنین. ئاخر ئینسان گێلوێت یەک شتە، وەلێ ژیروێ و خۆی بگێلێنێ شتێکی ترە. بۆچی تۆ کوڕەکە فەزیلەتت دەیە و ملی کەنشکەتە؟ هەر بە تایبەت تۆ تۆزێ جارێ با لەم قۆناخە بچینە دەر بچینە ژوورتر. لە ئرس بەش کردنا. وەڵا بۆ بیدەینە کچ ئەی وا بۆ زاوا. یا بۆ بیدەینە کچەکەوە قەی کوڕەکە چون من باسی شەرع ناکەم ئەزانم شەرع لێرا چی وتەوە گەرەکیشم نییە بەرانبەرکێی شەرع و دین بکەم وەلێکانە من ێژم بەشەکەی خۆی چی پێ نادەن یانی ئەگەر کوڕەکە دوو سەهمەوە و کچەکە سەهمێ حەتا سەهمەکەی کچەکە نادەن. ڕەنگە دوایین کەس بێ کە گوێی لێ بگرن یان ئەگەر گوێشی لێ بگرن. مەبەستم جارێکانە داوای بەرابەری نییە من ئەو قسە ناکەم چون ئەوە ئاوهەڵگرە لەم وڵاتیەما وەلێکانە بۆچی هەر لە ئیساتەوە کچەکە بە مرۆڤێکی نیوە تماشا ئەکەن و عەلامەتی ئەو نیوە بوونی مرۆڤە وەختێکە براکەی لە خواردنا، لە پۆشینا، لە پارە بردنا، لە ئازادیا، لە ئیسراحەتا، لە خوڕینا، لە لێدانی خۆیشکەیا دەست کراوە و ئازادە وەلێ کچەکە دکتۆر ئەو ڕۆڵ پێدانە یەعنی باوک و دایکی ئەداتێ ئەی باوک و دایک چۆن یەعنی ئەوە مەسەلەن ئەم کوڕە ڕەنگە لە ناو خزم و کەس و کارە یان دەوروبەرە ئەو شتە ببینێ منی باوک یان منی دایک چ ڕۆڵێک بگێرم بۆ ئەوەی ئەو ڕۆڵ ڕۆڵ پێدانەی کە ئەیدەم بە کوڕەکە هەڵبەتە زیاتر ئەدرێ بە کوڕەکە نەوەک بە کچەکە. چی بکەم؟ بێ گومان کۆمەڵگاکە خۆی ڕۆڵ ئەبینێ یانی ئەسڵەن وا نییە من بە تەنیا بتوانم کولتوری کۆمەڵگایەک تێک بدەم یا بیگۆڕم یا چاکی کەم چون کولتور یەک نەفەر خاوەنی نییە یەک نەفەریش دروستی ناکا وەکو زمانی کوردی زمانی کوردی من خاوەنیم تۆ خاوەنی کێ خاوەنی زمانی کوردیە؟ کێ ئەتوانێ وشەیەکی پێ زیاد کا و کێ ئەتوانێ وشەیەکی لێ کەم کا؟ ئەم زمانە تەمەنی چەنێکە؟ ئەم زمانە تەمەنی لە هەر کوردێک ێژێ من زنووم زیاترە چون هەر کوردێک ئائیسا هەیە زۆر عومری کردوێ سەت ساڵ برا دووسەت ساڵ دەی زمانی کوردی لە کەیوە هەیە؟ ئەم کولتوورە کورد پێ ێژی جلی پێ کا خاسەکا و ئەیکاتە بەری زەواجی پێ ئەکات مناڵی پێ ئەداتە شوو خانووی پێ دروست ئەکات خۆراکی پێ دروست ئەکات هەزاران ساڵ لە خۆی بە تەمەنترە بۆیە بەم ئاسانیە ناگۆڕێ وەلێ وەکو پرسیارێک جەناب ێژی باوک و دایک ڕۆڵی چیە من ناتوانم کولتورەکە بگۆڕم وەلێ خۆ ئەتوانم شێوەی ژیانی خۆم لە ماڵی خۆما من خۆم مدیریەتی بکەم با تەرخێنە خوراکێکی کوردیوە من حەل لێی نانم باوەڕەکەی من سێ ساڵ چوار ساڵ هەر چاوم پێی نەکەوتێ. بۆ یەکانە لەرانەها ئەشێت داوا لە باوک و دایکەکە بکەین تۆ بۆ کچەکە ئەکەیتە نیوە مرۆڤێک بۆ کوڕەکە ئەکەیتە زاڵمێک بخوڕێ بە ملی خۆیشکەکەیا بەیانی هەر بەم شێوە بە ملی سەری کچی منا ئەخوڕێ من قبوڵی ناکەم لی کچەکەم قبوڵی ناکا لەم تەمەنە مناڵ تێگا ئەگەر باوک بە شەرح کردن یان ڕۆڵ بینینەکەی باوک ئەبینێ زیاتر کە بە دایکێ چیەکە. شەرح کردن یەک چتە بینین یەک چتە من زۆر شتێک ئەتوانم حەر ئائیسا بۆ جەنابت شەرح بکەم دوای چارەکێکی تر لێتی بپرسمۆ لە بیرو چێ وەلێ ئەگەر لەگەڵتا جێ بەجێی بکەم دوای سێ مانگی تر لێتی بپرسمۆ ێژی ئاوامانە کرە و وامان کرد شەرحیش باشە وەلێ هیچ ناوێتە ئەوە شەو وەختێ مناڵەکان و ماچەکەی ماچێکی کچەکە بکەیت و ماچێکی کوڕەکە ئەم شەو کچەکە لە بەرا ماچکەی ئەم شەوەکە کوڕەکە شەوێ لە بانی باڵی خۆ ئەیان خوێنی ئەردوو مناڵە یەکیان بخەیتەوە باخەڵەکە یەکیان بخەیتە ئەم باوەشەکە قسەیان تەکا بکەی تەکی دایکەکە یا وەکی مرۆڤێک گفتوگۆ بکەی توێژەری بکەی حورمەتی بری خۆیشکەکانی خۆ وەختێ لە ماڵان ناویان نەبرێت پور و خاڵی مناڵەکان و وەختێ باسیان نەکرێت لە ماڵا جۆرێ باسیان بکەی هیچ کامیان فەزیلەت نەیەی بە ملی ئەوەکا چون ڕەگەزیان جیاوازە ئەگەر فەزیلەتی کەسێکە دەی لە ڕووی ئەقڵی وێت، لە ڕووی لێهاتوویەکانی وێت، لە ڕووی لێزانیەکانی وێت. تۆ تماشاکە کچێکی بەسەزوان هەرچەنی ساتە ڕەنگە کوڕەکان یا ئەو کەسانە گوێ لە من ئەرن بێژن کوا کچ بەسەزوانە چێ پیاوە زیڕەی کرە بە دەستی کچۆ ئەمیش غەڵەتە. ئەگەر کچێکیش لەولاوە پیاوەکەی زیڕەی کرە بە دەستی وێ یا ماڵێک کچیان ئەونە سالار کرە کوڕەکە بەسەزوان کۆیلە بووە لەبەر دەستی کچەکە ئەمیش ئەو غەڵەتە. هەڵەی پەروەردەییە کچ بێ یا کوڕ بێ. من ێژم نە لەم بەری بانەکەوە بکەوەرە خوار نە لەو بەری بانەکەوە لە ناوەڕاستەکەیا تەعادول ڕاگرە نە کچەکە ئەونە زاڵ بکە بە ملی کوڕەکەتا نە کوڕەکە ئەونە زاڵ بکە بە ملی کچەکە بە چی؟ بە عەدالەتێکە هەس، بە سۆزێکە هەس، بە وەفایەکە هەس. من خۆم شانسم وا بووە کوڕێک و کچێکم بووە و کوڕەکەم پەنج شەش ساڵ لە کچەکەم گەورەتر بووە و تا ئێستا نەمبینیە کوڕەکەم ئازارێکی کچەکەم بدا. ڕاستیەکەی کوڕەکە زۆر لە کچەکە ئەترسێ لەبەر ئەوە ئەزانێ ئێمە حورمەتی هەردکیان ئەگرین و کچەکەیش لەو مناڵترە و ئەم هەر لە مناڵیوە هەستی براگەورەیی نە باوکایەتی هەستی براگەورەیی بۆ بووە هەر ئا ئیستاتە کە ئاسۆ کاتی خێزان گیریە و ئاڵایش مەدرەسەی تەواو نەکردێ کوڕەکەمان پارەیەکی دەسەکەوێ ڕوانم خەڵاتێکی بۆ خۆیشکەی سەندێ من زۆر بەمەوە خۆشحاڵ و سەربەرزم وەلێ کاتی مناڵیان شەڕێکیان نەکرد ئاسۆ هەر زاتی نەو لێی بدا یا لە ترسی من یا لەبەر ئێمە براگەورەس و نابێ لێی بدا من نازانم کامیان و چون من لە هیچ کامیانم نەدا توڕەیەکی خراوم و من لە هیچ کامیانە نەکرێ وەلێ ئیتر شکایەتە هاتە لای من ئەو ئەیو خەتای ئەوە ئەم ئەیو خەتای ئەمە منیش خۆ نەوم لەویانە هەمیشە مەولانا فەرمێ قازی گێلێکە لە بەینی دوو ژیرە. دوو ژیرەکە خۆیان نەزانن لەسەری چی شەڕیان کرا ئەسان خۆیان نەزانن کامیان خەتایە و کامیان خەتای نییە حتا مەحامی چێرن بۆ قازیەکە گوێ گۆڵ بدەن ئەم قازیە بەدبەختە دوو مەحامی چێرن لانیکەم هەر یەکێکیان درۆکە ئەگەر هەردکیان درۆ نەکەن چون ئەگەر هەردکیان درۆ نەکەن هەر قازیان نەرەکە خۆیان حەلیەکەن من ئەهاتن و یان و خەتامانەوە ئەی خوا دەی چی بکەم هەر فەرز بکەم بزانم کامیچیان خەتاس ئەوێ تۆڵەی لێ بکەم و من باوک و دایکم من تەمسیلێکم بۆ کردن ئەموو ڕۆڵە گیان من چەکوشێوە هەوە دەستمەوە بزمار داکوتم بزمار چەکوشەکە لە دەستی ڕاستم دەرەچوە ئەدا بە ناخونی دەستی چەپمەوە ئەوەسە زۆر ئێشەکە ئەوەندە ئێشەکە ئەی کەمە دەم ماو ماچیەکەم و فووی لەکەم و خەریکە خوێنی تێچێت ناخونەکە بەڕای تۆ دەستی ڕاستم خەتای نیە دایە لە دەستی چەپم ئەی بەڵێ وەڵام و چی پێ بکەم با چەکوشێکیش دەکەم لەم ناخونەکەم خۆ مناڵی چون تێگەن نابێت تۆڵەی ئەو دەسە لەم دەسە بکەیت و ئەن و دەی دەیمەکەم و دەی ڕۆڵە گیان تۆ دەستی ڕاستمی تۆش دەستی چەپمی مەر تۆ لێ نەدریا ماچمە کرد نازمە کرد ئەموو خوا قەزا و بخالێم بوەخشی بۆ نمونە فەرز بکەین ئاسۆ لێی دریا و ئاسۆم ئاشتەکردەوە باوکەکەم قەینا خۆیشکەکە و مناڵە خەتایەسی لە دەستی عاجزم ئەمم سێ ماچ چوار ماچە کرد ئەم کرد و باوەشەوە ماچێکی ئەویش مەکرەم و لاچۆ کە عەزیەتی کاکەتر کردێ بێتاقەتم لێ عەزیەتی کاکەتر کردێ نەمەوت خۆشم لێ نایە ماچێکی مەکرەوە و لاچۆ جارێ عەزیەتی کاکەتر کردێ حەز ناکەم بێسی لێرە نا با ئێشەکەی کاکە لاچۆ حاڵەکەی کاکە من نازانم بێژم چۆن ئەو پەیامە بگەیەنن، مامەڵە پێویست ناکا بە کەلیمەیش بێژیتی، بە کردار بە بەرچاوی مناڵەکەتەوە بیکە تۆ یەکسانن بۆ هەردکیان خۆشەویستن بۆ هیچ کامیان هەقی نیە زوڵم بەوەکەیان بکا خواردن بۆمیان دانێ بۆکەچیان دانێ ئەوەکەیان دەرەجەی گرتێ ئەم نەیگرتێ فەزڵی ئەو مەوەم لێ ئەما تۆ هەر کوڕ نیەی ئەها ئەم چۆن دەرەجە تێرێتۆ پێشە زۆر خۆشحاڵم دەرەجە هاوردەسۆ ماچێکی ئەو بکە ماچێکی ئەمیش بکە پێشە زۆر ناڕەحەتم دەرەجەکە کەمە چۆن ئەتوانم یارمەتیو بکەم چۆن کاکە ئەتوانێ یارمەتیو بکا. ئەو شتەی کە تۆ وتت ڕەنگە لە ناو خێزانەکانمانا هەبێ جاری وا هەیە لە غیابی باوک برا گەورە ڕۆڵی باوک ئەبینێ ئایا برا گەورەی لەگەڵ باوک بوونە دوو ڕۆڵی جیاواز نین وای ئەمە ئاوا لێمان تێک چووە؟ مامۆستا من خۆم برا گەورەم کاکەیچم لە من گەورەترە. بچوکترین برام کاکە مەهدی برامان برا بچوکمانە ئیسا اختصاصی چاوە خوێنی. تەمەن درێژ بێ. ئێمە کاتێ باوکمان عەمری خوای کرد بە تەم بە مێژووی ئیستا 34 ساڵ پێش ئێستا باوکمان عەمری خوای کرد. ئەو کاتە ئەو برا بچوکمانە ساڵێکی و ئالەو دەورو براوە. شکور بۆ خوا باوکمان لەبەرا مرد چون بە داخەوە لە کولتوری کوردیا گەر باوک لەبەرا بمرێت دایک ڕۆڵی باوک و دایکیش لە بەشی خواردن و پۆشاک و وانارێتە سۆ هەر چەند دایک ناتوانێت جێگەی باوک وەکی قەڵای ماڵ چون باوک با بزانین ئالێرا ئیجازە مە قەوسێ بکەم و. قوربانتم دکتۆر فەرموو. دایک سۆز و ڕێز و وەفا و پەرستداری و چاودێری و لاواندن و شەونەخونی و ئەمانە گشتی بە دیاری مناڵەکەوە ئەکات و شیر ئەدا بە مناڵەکە و پیسی لێ وەرەگرێتەوە و گۆرانیی بۆ ئێژێ و بێتاقەت ناوێ. ئەگەر لەو تەمەنی یەک و دوو و سێ و تا مناڵ گەشە ئەکات باوک یەک شەو بنێیتە لای بێشکەی مناڵەکەوە بگری و داوای شیر بکا و پیسایی دروست کا و بابا هەڵسێ و پاکی کاتەوە سوێنە خۆم 50% تا سەدی باوکەکان بێشکەکە ئەنەنە کۆڵانەکە و جێی تێڵن. بەڵام هەر لەو کاتە ئەگەر بوم بدا لەو ماڵە باوک خۆی ئەداتە بەری، ئەگەر شۆفڵێ بێت باوک ئەچێتە بەری، ئەگەر برسیەتی وێ، سەرما وێ، خواردن وێ، ئاگر وێ، گورگ وێ، مار وێ، ئار وێ، هەرچێ بێ باوک خۆی ئەداتە بەری ئێژێ با. ئەم ماڵە قەلەق نەبێ نایەڵێ نە دایک نە مناڵ شوجاعەت و عەدالەت و لێهاتوویی جورئەت و قودرەتی ماهیچە و هەم لە ڕووی بەشێکی ژینگە و جیناتەوە بەشێکیی کولتوورە لە باوک داوایەکە بەشێکیش لاواندن و سۆز و میهرەبانی و دڵۆڤانی لە دایک داواکە کە باوک ئەمرێ ئەم قەڵای گەورەی ماڵە کە شەو تەقەی دەرگاکە بێت دایک زاتی نیە بچوە دەرگاکە بکاتەوە نە لە ترسنۆکی ئەترسێ قسەیەکی بۆ دروست بکرێ هەر پیاوەکە لە ماڵاوێت شێر و تانگیش لە پشتی دەرگاکاوێ تۆپێکیش بنەن بە ماڵەکەوە ژن دڵی نالەرزێ چوون ێژێ پیاوەکەم وا لە ماڵا تووشی هیچ عەیبێک ناوم مناڵێکە باوکی نیە ئەم شتانە فێر نابێت. براگەورە کوتێکی پڕەکاتەوە وەلێ گشتی پڕ ناکاتەوە ئێمە کە باوکمان مرد مەهدی تەمەنی یەک ساڵ و یەک ساڵ و وردەیەک و لە پۆلی یەکا خۆم مامۆستایوم یەک و دوو و سێ من مامۆستای ئەو براومەسە یانی تە ئەونە گەورەوم بتوانم ڕێ و شتێ بنێمە ڕێ ئەم برامە دایکم ئێوە خۆش دوو سێ ساڵ لەمەوە پێش فەوتی کرد لە کاتی کرۆناکە. خۆتان خۆش بن. ئیتر کاتی دڵتەنگی ئەچوین بۆ سەر قەبران هەردکیچیان لای یەکا ناشتویانمانە و باخچە گوڵێکمان بۆیان کرد. وەختێ گوڵەکانمان دابەشەکرد ئەمڕوانی کەژاڵی خۆیشکم و مەهدی برام ئێمە حەو برا و خوشکین ئەو دوانە تەمەنیان فرە کەم و باوکم عەمری خوای کرد ئەڕوانم گوڵەکان غەشی تیاکەن گشتی خەنەمانی قەورەکەی دایکم بەشەکەی باوکم ناڵن و ئێمەش ئەمان کرا عەدالەت ئەمڕوانی لێ هەڵە کێشنم نەنەوە بەرۆ لێم پرسین ئەرێ ئەوە بۆچی بۆ باوکم هیچ ڕ هەنو دێمە نازانین باوک چییە من کاکەم شەش ساڵ لە خۆم گەورەترە منیش لانیکەم لەو برا بچکۆلەمە مامۆستاوم ئەو تەلەبەم وە 20 ساڵێک گەورەترم. بە عەقڵی ئێوە چۆن تێگەیشتوون چاوەڕێکەن ئەوان ئێمە وامان زانیە من و کاکەم توانیومانە باوکین دوایی زانیمان برا گەورەی چین و هەرکیشمان مامۆستاین و براکەیشمان خۆش گەرەکە و دایکیش واوە بەری سەری وە یەک لە سەدی باوکیشمان بۆ براکەمان پڕ نەکردەسۆ جا بێ بیخەوە و دێوە. نەتوانی سۆز و ڕێز و پاڵپشت و عەدالەت و ئەو شتانەی باوک بۆ مناڵەکە پڕکەیتۆ زەبر و زەخت و توڕەیی و لێدانی باوک و بکەیتە حسەی برا و خوشکە بچکەلەکانت نا برا گەورە هەزار پیاوی لێزان و پسپۆڕ بێت من نازانم ئەم پۆدکاستە ئەچوات ئەزانم لە جوانڕۆی چای بینن وەڵا من بنەنە بانی تەرازووە کاکەم بنەنە بانی ئەو تاکەی سیان وەک من بنەنە بانی نایجوڵێنێ و نە پیاوێکی بەڕێزە کاتێ کە برا و خوێشکانمم لە سەر قەبرانا بینی زانیم کاکەی چم نەیتوانیە بۆ ئەوان جێی باوکم پڕ کاتۆ هەرچەند هەستەکەم بۆ من پڕی کردگەسۆ. بۆیە کانە ئەمە وریا بین برا گەورە برا گەورەس ئەگەر برا گەورەی گەورەی بکە گەورە کێس گەورە کەسێکە ئەبەخشێت ئێستا من و بەڕێز من خەتایەکم کردگە ئەگەر تۆڵەم لێ بکەی تۆ نابی بە گەورەم ئەگەر بمبەخشی تێبگەم من و بەخشییە سۆزێک و ڕێزێک بەرانبەر بەم بەخشینەت لە منا بۆ تۆ دروسە بێ ئەگەر تۆڵە تۆڵە نەکردوێتەوە بەخشینەکە گەورەتر بێت سۆز و ڕێزێکی زۆرترم بۆ تیا دروسە بێت و بەڕاستی بە برا گەورەی خۆم دەزانم تۆ برا گەورەی خێزانەکەی بە بەخشین بە میهرەبانی بە پشتگری بە هانداین بە یارمەتی کردن بە پاڵ پێوەناین بۆ سەرکەوتن بەمانە بیکە نە بە ئەمر کردن و لێدان و حسەی ئەوان کەم کردنەوە و نازانم ئەو شتانە. بەشێک ئێمە وا تێگەیشتین کە باوک ئەبێ ڕۆڵی لێخوڕین و ئەمر و دەستوور و ئەوانە لە ماڵەکە یانی هەرچی ها لەو ماڵە ئەبێ بە ئەمری ئەم ئێمە بە داخەوە زۆر کاتێک یەژین ئەمە خشونەتی عشقە خشونەتی عشق یان یەکێک خۆشگەرەکە ئەبێ تووڕەیی بکەی ئەملی سەریا من ناژم مەیکە. بەڵام نابێ تووڕەیی با بە زوانێ تر بێژم نابێ قازانج سەری سەرمایەکە بخوا. تۆ باخەوانی، باوک بە باوک ێژم بە برا گەورە نایەژم. بە باوک بە خۆم ێژم کە دوو مناڵمە، باخەوانم. ئەم دوو نەماممە نا بەخێوی بکەم. نابێ بەر لەوە ئەم دوو نەمامە ببڕم و بیتەکێنم و نازانم چی پێ بکەم، چاڵێکم بۆ کەندوێ و ڕیشەکەم خستوێتە ناوی چاڵەکە و پەین و ئاو و کود و کرم و ئەوانەم لێ دوور کردوێتەوە و ژینگەیەکی لەبارم بۆ دروست کردوێ و لەقێ دارم لە پاڵیا چەقاندوێ و بەستوومێ پێوە بای نەلێقێنێ و هەمووی ئەمانەم بۆ کردوێ بێڵم ساڵێک گەشە بکا تا ئەونە لەقوپۆ دەرکا ئەو لەقە ناپێویستە بیبڕم و ئەو لۆقە پێویستە بەخێوی کەم و تۆ هەر بڕی نەزانی تازە چووی تا بنی ڕیشەکە خەریکی لە ڕیشە ئەیوڕی ێژی دار بەخێوەکەم تووڕەیی باوک و دایک ئەگەر سەد باوک و باوک سەد خاڵی بێت گشتی خزمەت وێت یەک خاڵ تووڕەیی خەتەریە گشتی بسوزێنێت بۆ یەکانە وریا بێت ئەو تووڕەیچە بۆ ئاگاهێنانەوە ئێمە هەر لە عەرەبی ئاژین تەنبی. تەنبیه یانی هەڵیسێنە لە خەو، دایچڵەکێنە نەک بیکوژێ. ئەدەی لە مناڵەکە من بینیومە لە فیلمە ئەمریکاییەکانا، خۆ من هەر نییەم لە تەکی لێدانا، وەلێ ئەگەر ئەدەی لێی، ئەمریکاییەکان ئەگەڕێن بزانن لە کوێی بدەن ئێشی پێ ناگەیێ. ئێمە دەرزی لە کوێمان ئەدەن؟ لە کڵۆکمان ئەدەن. کڵۆکیش جێگە تایبەتەکە کەمترین خانەی عەسەبی واتیا کە کەمترین ئێش و پێگەیە ئەوان ئەیخەن بە دەما و ڕێک ڕێک یەکەن و بە لەپدەیەکەن بۆ ئەوە ئەم مناڵە بزانێ من لە دەست عاجزم نە گەرەکمە بتکوژم ئەم ئەزلەی لێدا تا هەفتەیە گوێی ئەزی کێنێ دوای هەفتەی وەنچی پەردەی گوێی دڕیاوە. یانی توڕە بوون و توڕە کردن. ئیتر نەخوازەلا ئەمە برا گەورە بۆ کەسەکانی تر بیکا. بۆیە من ێژم گەورەیی وا لە بەخشینە، وا لە پەروەردە کردنە، وا لە چاودێریە، وا لە هاندانە، وا لە یارمەتیە. برا گەورەی باوک و دایک کەس خوا شوکر. باوک نیە جێی ئەوانە گرتەسۆ بزانە هەر پڕی ناکەیتۆ. مادامێ هەر پڕی ناکەیتۆ خراوی مەکەی. هەر غەڵەتێ بکەی هیچ پڕ نەکردەسۆ خراوتر کردێ. خۆیشکی گەورەی هەرگیز جێی دایک ناگریتۆ بۆ. خویشکەکانت مادامێ پڕ نەکردەسۆ خویشکایەتیان بۆ بکە بە ڕێز بە سۆز بە لاواندن وەلێ با بزانی بە غەڵەت هیچ پڕ نەکردەسۆ خراوی چ کرد. دەمت خۆش بێت دکتۆر گیان شتێک شتێک کە هەر پەیوەندی بەو ڕەگەزەوە بێ ئەگەر جێی خۆی بێ من ئەو پرسیارە بکەم ئایا لەم تەمەنە پەروەردەی جنسی مناڵەکان دەست پێیەکا چۆن مامەڵەیان لەگەڵا بکەین ئێمەی باوک و دایک؟ با بچینەوە کولتوری کۆن، ئیتر کچ لەم تەمەنە ئەگەری ئەوەی هەیە سوڕی مانگانەی دەست پێ بکات. بە خۆشحاڵیوە لەم دەورە وەسایلی بێهداشتی و پاکی و تەندروستی هەیە و ئەوەندەیش پەیجوچت هەست کەسەکە حاڵی بێ، وەلێ لە دەورەی دایک و باوکی ئێمە کە ئەم نەواری بێهداشتی و چتانە نەبوو، ئەو کاتە مناڵ وای لێهات دایکەکان ئاوخوێیەکیان ئەگرت و ئەیانوو بە مناڵەکە بێ دەسی تێدە ئەم خوێ بتاوێنۆ لەم ئاوە ئەیو بۆ ئەیو ڕۆڵە گیان خەریکی توانای ئەوە پەیاکەی ببی بە ژن توانای ئەوە پەیاکەی خێزانگیری بکەی با دەسی تۆ خوێی بێت تا میوان تێتە ماڵ نان نەخوا و سفرە بدڕێنێ تا مناڵ بە خێوەکەی نمەک ناسوێت ئەمەکزان وێت دەست بدەم ئاوخوێ ئەم مناڵە ئەم سوڕی مانگانە نەوە داڵغە و ترسێک بۆی بۆ وامە پێ هات چیم لێ قۆمیا کچێنیم لە ناو نەچووبێت هەزار ترس ڕووی تێکرد و جا بۆ وامی ئەم ترسانە چوو بۆ لای نەزان هاوپۆلەکانی هاوتەمەنەکانی یا تۆزێ بانتر ڕەنگە ئەویش حەزی بکردایە وەکو سادیسم سەرێکی بنایەتە سەری ئەم و عەزێتی چی بکردایە لە کوڕەکانیشا تەبیعەتەن تۆزێ دێرتر وەلێ ئەگەری بلوغە سمێڵیان سمێڵ دەرەکەن ئەو شتانە کە بلوغی جنسیە چوونم پرۆگرامە پێویست ناکا ئیسا من هەر هەمووی بێژم لەم وەختە ڕۆڵی تربیەتی جنسی دەست پێکات بەڵام نابێ بکەوێتە ئەبێ هەر لە لە دایک بوونەوە دەستی پێ کردبێت یانی کوڕەکە لەم دەورا بلوغی جنسی دەست پێکات هورمونەکانی ئەگۆڕێت تستوسترۆن و ئەندرۆژن لە بەگەنیا زیاد دەبێت کچەکان پرۆژسترۆن و ئەسترۆژن زیاد دەبێت ئەم هورمونانە کاریگەری ئەوەسە ئەم ئەندامی بەرەو کچ بوون ئەوات لەشی ئەگۆڕێت دەنگی ئەگۆڕێت پێسی ئەگۆڕێت بەرزی ئەگۆڕێت کوڕەکەیش هەروەها ڕەنگ و لەش و چتی بەرەو پیاوبوون ئەگۆڕێت، چون لە هەردوو ڕەگەزەکە هەر چوار هورمونەکە هەیە، ئسترۆژن و ئەندرۆژن و پرۆژسترۆن و تستوسترۆن لە پیاو و ژنا هەیە، تەعادولەکەی ئەگۆڕێت. لە کاتی بلوغا لە پیاوا تستوسترۆن و ئەندرۆژن زیا بێت، لە کچا ئەو دوانەکە زیا بێت. بەم شێوە ئەکەویتە ژێری کاریگەری هورمون، ئەم کاریگەری هورمونە بڕێ جار کارێ ئەکات کەسێک لەم تەمەنەا، دوانزە سانتیمتر تا 20 سانتیمتر باڵای وە یەک جارا بەرزەوێت بەڵام لەشی هەر لەشە مناڵەکەس ئەقڵی هەر ئەقڵە مناڵەکەس جلەکانی زوو زوو کورتە بێتۆ ئێسکیش درێژ بووە ماسولکەکانی درێژ نەوە ئەمە ئەوێتە هۆی ئەوە لەوەبەر پەرداخێ چایی هەڵەگرت ڕێکەی ناوە بەرەو ئیسا بە دەسیوە لەرزە لەرزێسی خەریکە ئێڕژێنێ تێیەخوڕن تا ئیستاتا ئەم کچە سێنگی بەرز نەبووە بە مناڵێک تماشایەکرێ ئیسا یەکسەر برا گەورەکەی تێخوڕێ عازەوێکی مەچۆرە دەر عەیبە ئەوە بۆ جلەکە واسە لێرا زۆر گرنگە دایک و باوک مداخلەی ئەم شتە بکەن جلی مناڵەکانیان تایبەت بکەن. قسەیان تەکا بکەن، ئەو ترس و قەلەقیانە لێ لابووەن، بانگی کوڕەکەی بکا، ڕۆڵە گیان خەریکی سمێڵ دەرەکەی، ئەوە ئەوی بە پیاو، بووی بە پیاو، ئیتر نابێ ئەو وەکوو ئەوسا بە مەکینەیەک سەر و بتاشی، ئەوسا سەر و بتاشی ئایا مناڵی عەیب نەو، ئیسا من لێت بدەم، یەژن دزی کردگە، درۆی کردگە، چوون بوویتەسە پیاو، ئەگەر سەر و بتاشی یەژنە حەتمەن لە سیجناوە، چوون تەمەنت خەریکە ئەگەیەتە جێ، ئیتر لەمەولا خۆو بەرپرسیاری خۆتی. لەوەوبەر خەتاو بکردایە چوون تەمەنت ژێری 18 و چوون تەمەنت ژێری 12 و ئەوەختە مناڵی خەتاکەیان لەسەر من دانا ڕۆڵە گیان لەمەولا خەتا بکەی ئیتر چوون سمێڵ دەرەکەی بە پیاو تەزانن ئەبێ خۆ وڵامی خەتای خۆ بدەیتەوە ئەگەر بزانین بە شێوەیەکی جوان بەم تەمسیلانە ئەم کەسە پێ تێبگەینن کە تۆ ئەبی بە پیاو بوون بە پیاو ئەم حاڵەتانە لە جسمتا. ئەخر دکتۆر ئەوەی ئەو بوون بە پیاوەی تۆ ڕەنگە لە حەتمەن لەگەڵ ئەوە یەک ناگرێتەوە وەکو عەیبەیەک پێی بڵێن سمێڵت دەرکردووە ئەوە عەیب نییە ئەوە کەی مەسەلەن بووی بە ژنێک ئەمە کەی ڕەفتاری تۆ؟ نا وەکو سەرزەنشت نە ئێمە هەرچیەک تی ڕوو ئەدات نعمەتێک تماشای بکەین یانی ئەمە کە باڵا و بەرزەوێ نعمەتێک وێ خۆ بەخوا ئەگەر ڕاست ڕاستی ڕاست بێژی خوزایە هەر گەورە نەوایین. خۆ ئەم گەورە بوونە هیچ سوودێکی تیا نیە ئەرکمان زیاوێ قورسایەتی زیاوێ لە یەکێ لە هەڵقەکانا وتمان بۆچی زاتمان نیە زەواج بکەین بەرپرسیارێتی دروستەکا ئازادیەک کە ئەکەوێتە دەست ئەم ئازادیە مەسئولیەت دروستەکا وەلێ ئەوە وەکو شعوری ئەخلاقی من ئەوەیەژم خۆزگایە وا نەبوایە وەلێ وەکو ڕاست خۆ دەستی تۆ نیە تازە گەورە ئەبی دەی ئەم گەورە بوونە بنرخێنە ئەم مناڵە با خۆشحاڵێ گەورە بووە ئەرکێکی تازە ئەکەوێتە ئەستۆی بێتە یارمەتی دایکی لە قاپ و قاچاخ و دەفر و دۆڵە یا لە خوێندنەکەیا بەرەو ئامانجێکی بەرزتر دەست پێ بکات یا ئەگەر کوڕە بە شێوەیەکی تر مەبەستم ئەم قسە لە من حاڵی نەون کچەکە تەواو بکەینە کچ و کوڕەکە تەواو بکەینە کوڕ و ڕەگەز پەرستی دەست پێ بکەینەوە وەلێ ئەرکەکانیان بە پێی تەمەنیان و بە پێی گەشەکانیان بخەینە بەرچاویان و بە ئەستۆ گرتنی ئەم ئەرکە وا نەکەین تووشی خەتەرێک بووی، تووشی بەڵایەک بووی، تووشی سزایەک بووی، بەڵکو ئەمە نیشانەی ئەوەسە تۆ باڵەوازە ئەبیت، ئیتر چاوەڕوان ناکەی وەکو پەلەوەرێک دایکەکە دان بکا بەدەم تۆ لەمەولا خۆت ئەفڕیت، ئاسمانەکان ئەبینی، بەحرەکان ئەبینی، دەریاکان ئەبینی، سوحا ئەڕۆیتە زانکۆ، ژیانی خۆو پێک دێری، یانی وەکو نیعمەتێکە کەوتوێتە بەری دەستی ئەم کەسە تماشا بکرێت. ئەگەر وا تماشای بکەین کێشە نییە و ئەو خاڵەیش کە وتم با پەروەردەی جنسی ببەین و خوار لەم تەمەنە کوڕ و کچ کە بلوغیان ڕووی داوێ دووبارە سەرێ بدەینەوە لە فرۆید یا سەرێ بدەینەوە لە ئریکسۆن ئێژێ لەم دەورە تەمەنای چاوپێکەوتنی یەکیان دەست پێکات و بە زمانی پیاژە بێژمی لە ژێری شەش ساڵا بە تایبەت لە دوو ساڵا بۆ خۆی گەمەکا لە سێ ساڵا لە لای یەکا گەمەکەن و پەیوەندیان نیە یەکۆ لە پەنج ساڵا دوو بە دوو گەمەکەن لە وەلێ نازانن یاساکان بەرچاو بکەن تیەنە مەکتەب گەمەی دوو بە دوو تیمیان دەست پێکات وردە وردە یاساکانی پێ زیاد دەکەن و گەمەی grouping و گەمەی کۆمەڵایەتی دەست پێکەن یاری مەبەستم گەمە یاریە لە زمانی ئێمە ئەمانە دەست پێکەن تێ بەرەو ئەم تەمەنی بلوغە لەوێا خۆی لە کچ ئەپاراست لە تەمەنی پۆلی سێ و چواری سەرەتاییا لە تەمەنی پەنج و بەرەو ئەو لاوە حەزە کاتێکی کچەکانا یاری بکا. دکتۆر ببورە کە ئەیشی بڕم من لەو مناڵانەی کە بیستم جاری وایە ئەڵێ کاتی خۆی بە مناڵی لەو تەمەنەی کە تۆ باسەکەی کە خۆیان ئەپاراست لەوە ئەیانوت عقوبەی مناڵێکیان ئەدا سزای مناڵێکیان ئەدا ئەیان خستە بەینی دوو کچێ. ئەیان خستە کە گەورە بوون چوونەتە مەرحەلەی بلوغ ئەڵێ کوا ئەو مامۆستایە ئێستا بمانخاتە بەینی دوو. ڕاست. ئەوە هەر ئەو تەمەنەسە کە وا ئەزانێ بیخەنەوە بەینەوە ئەوێتە کچ یا وا ئەزانێ سزاس ئاخر کۆهلبرگیش یەژێ وتمان ئەخلاق کۆهلبرگ یەژێ لە ژێری شەش ساڵا بە سزا و پاداش غەڵەت و دروست دیاری ئەبێت یانی چتێ سزا درێ یانی غەڵەتە باشترین کاری دنیا بکە سزا بدرێ بە غەڵەتی ئەزانی خراپترین کاری دنیا بکە مناڵێکی شەش ساڵان پاداشتی بکە خراپەکە بە خاس ئەزانی بەڵام لە تەمەنی شەش بۆ دوانزە خراپ ئەو چتەسە کوڕە خراپەکە کوڕە خراپەکان ئەیکەن خاس ئەوەیە کوڕە خاسەکان ئەیکەن و لەم دەورە گروپ گروپی کچانی باش، کوڕانی باش ئەبێتە مەرجەع بۆ ئەخلاقیەت. یانی لەم دەورە بینیوتە مناڵێک بۆ نمونە زبڵێک لە کۆڵانا لە مەدرەسە هەڵەگرێت، مامۆستاکە ئەیواتە بانی سەفەکە لە بانی مەنەسەکە گیرێدا و ێژێ کوڕینە ئا ئەمە کوڕی باشە زبڵی کۆکردەسۆ. هەمووی مناڵەکان وەکو مەرجەع وا دیارە کوڕی باش کەسێکە زبڵ کۆکاتۆ. وا دیارە کوڕی خراپ کەسێکە دەکا لە ڕەفیقەکەی لێدانی بکات بۆیە لەم دەورە مەرجەعێکمانە ئەو مەرجەعە مەکتەبە مەدرەسەس گروپە. ئەوە چی نرخان گشتی هەوڵەدا ئەوە بکات لەم دەورا چاولێکەریەکی زۆر دروسە بێت لەم دەورا کوڕ گەرەکێ کوڕ بێت کوڕ گەرەکی وێ کوڕی خاس بێت ئەبێت تەکی کوڕەکانا گەمە بکا هەڵەگرت برتی خستە بەینی دوو کچۆ دانیشان یانی ئیتر کوڕی خاس نیە کچێکە هەڵگرت خستە بەینی دوو کوڕۆ ئیتر کچی خاس نیە بۆیە لەم دەورا مەرجەع گروپە زۆر گرنگە ڕەفیقەکانی مناڵەکانت لەم تەمەنە کێ مامۆستاکە بە کام چیرۆک گروپە جوانەکە نیشانەدا چی ئەکاتە هێما بۆ کوڕە خاسەکان بۆ کچە خاسەکان چی ئەکاتە غەڵەت بۆ کچە خراپەکان بۆ کوڕە خراپەکان تا ئەو مناڵە بەوە بە خەیاڵ خۆی ئەناتە جێیەوە بزانێ کوڕێ خاسە یا کوڕێ خراپە بۆ نمونە کوڕێکە درۆ بکات کوڕێ خراپە درۆیەکی کرە خۆی بە کوڕێ خراپە زانێ ئەی بۆ نایەژی کوڕێکە درۆ بکات کارێ خراپی کرە مێژە کوڕێکی خراپە و بە دوو کاری خاس ئەتوانێ کارە خراپەکەی قەرەبوو بکاتەوە ئەتوانێ بێت بپرسێ چۆن ڕێگەیەکی تازە دابنات. بۆیە کانە لەم دەورە ئەمە زۆر گرنگە ئەوەی وا جەناب بێژی وەلێ ئەچوا بەرەو سەر ئاخرەکەی ئەو دەورەی تەناسولیە وا فرۆید وتی تا دوانزە وتی کۆمونەکە شاراوەیەکە تا دوانزە ساڵە لە خۆیەوە ئەگۆڕێ بۆ دەورەی تەناسولی حەز لە چاوپێکەوتنی کچەکە کچ حەز لە چاوپێکەوتنی کوڕەکە. وەکو ئەوە هاوڕێ بووت یەکێک لە هاوکارانەوتی حەز لە نەرمە نیگایشەکە. بەڵێ جا ئریکسۆنیش ێژێتی دەورەیە کە تۆ شوێنی سەمیمیەتە ئەگەڕێی بۆ یەکێک ئەگەڕێی وەکی تای پێڵاوەکەت وەکی تای دەستکێشەکەت بیکەیتە هاوڕێی خۆت ئەمە سەرەتایەسی ئەمە دوای دوانزە بۆ 18 باسی ئەکرێت و لە 18 بۆ 25 بەرەو زەواج ئەچێت بەڵام لەم تەمەنە بە پێی پرسیارەکەی جەناب ئەمە ڕوو ئەدات ئا لەرانە ئەگەر تەربیەتی جنسیمان ڕەگەز مامەڵەی ڕەگەز لە بەینی کوڕ و کچێکا وەفا سەداقەت ئەوانمانە ئێمە لە ژێری شەش ساڵا پاداشت کردوێت کوڕ و کچ وەختێ پاداشیان ئەکەین وەفایان بێت، سەداقەتیان بێت، دڵسۆزیان بێت، غەش نەکەن و یەکتری ئازاری یەکتری نەدەن. لە ڕەوزەکانەوە ئەمە فێر کەین، کچێک کوڕێک بە کوڕی باشەزانێ سزای نەدریاوێ لەسەر غەش و درۆکانی. لە شەش بۆ دوانزە گروپەکانمان ناساندوێ، کوڕێکە ئازاری کچەکان ئەدا، درۆ ئەکا بە کچەکان، بێڕێزیان پێکا کوڕی باش نییە. کچێکە وا ئەکاتە بە کوڕەکان، کچی باش نیە. مەرجەعێکمان داناوێ کە کوڕی باش ئاواسە، درۆ ناکا، غەش ناکا، ئازار نادا، لێدان ناکا، فێڵ ناکا، کچ ناخەڵەتێنێ، زۆری بێت ئازاری نادا. ئەگەر ئەمانەمان تا پۆلی تا تەمەنی دوانزە کردبێت، لە دوانزە کە بلوغ ئیتر سەر دەرتێرێ و دەست پێکات و لە دوانزە بۆ 18 کوڕ و کچ حەز لە یەکتر بینینەکەن، ئێمە تەربیەتی جنسیمانیش نەکردوێت لەرانە کچێکە کوڕێک ڕائەکێشێ بۆ لای خۆی یا کوڕێکە کچێک ڕائەکێشێ بۆ لای خۆی دەستی کرد بە قسە کچەکە ئەو دوانزە ساڵ تەمەنی ڕابردووە وەفا چییە سەداقەت چییە کوڕی باش چییە بەوانە پێوەری بۆ ئەکات نایەڵێ بیخەڵەتێنێ بەڵام ئێمە لەمانە هیچ پەروەردەیەکمان نەکرا نە لە ڕەوزە نە لە مەکتەب بەرمان داوە لە دوانزە ساڵە مۆبایلی چییە و ئەیشتوانێ ڕەقەمەکەی پەیا کا و سەریع پەیوەندی تەکا کا و ئازا گورج بە زمان لووسی یا بە چتێک ئەیخەڵەتێنێ و لەو لای ئەمە چی هیچمان لە دەست نایێ. بۆ؟ چون وامان زانییە وەختێ ژن تەربیەتی جنسی وە زاننەی ئەمەیە ژن ئەشێ بزانن چۆن پەیوەندی سکسی بکەن. نا. تەربیەتی جنسی یانی ئەم ڕەگەزە جیاوازی دروست ناکات. نەقشە جنسییەکان وەکوو کولتوور جیاوازی دروست ئەکات و ئەو نەقشە جنسییەلە ئەگەر گەرەکمان وێ ئەخلاقی وێ لە بەینی کوڕ و کچا ئەخلاق بریتیە ئا لەمانە، لە بەینی برا و خوەیشکا ئەمەسە، شێوەی تەعامولی باوک تەکیانە ئەمەسە، شێوەی تەعامولی دایک ئەمەسە تەکیانە، کایەکان ئاوایننە، چۆن تەتبیقیان بکەین تا ببێتە هزر بۆ کوڕەکە، ببێتە هزر بۆ کچەکە، کەسیش نەیەوە بانی سریوە نەخەڵەتێ لە کۆڵانا، یەکتر نەخەڵەتێنن بەلا ڕێیا نەچن. دکتۆر گیان دەستت خۆش بێ و لەشت ساغ بێ یاخوا من هەر وەکو یانی تۆخکردنەوەی بابەتەکە بەشێک لەو پەروەردەی جنسیە لە شوێنێکە کە یەکێکیان مامۆستایە یعنی دوو بەسەرهاتە ئەوی تریشیان کە کەسێکی نەخوێنەوارە بەڵام هەردووکیان کچێکیان هەیە لە پۆلی چواری سەتاییە لە مامەڵەکردن لەمە لە تاوتوێکردنی بابەتەکانە چۆن لە نێو قوتابخانەکانە وانەی تایبەت بۆ ئەم کچ و کوڕانە بڵێن کە پێش قۆناغی بڵوغ بوون هەنێ شتیان بۆ ڕوونکەنەوە. دایکەکە کە مامۆستایە کاتێک بابەتەکەیان بۆ شەرحەکە ڕێکخراوێک دێتە ئەوێ خولێکیان بۆ کاتەوە دوای بابەتەکە شەرحکە لە شەرحکردنی بابەتەکە وتی زۆر زۆر گریاوم دەستم کردوێتە گریان بیرم لەوە کردوێتەوە من وەکو دایکێک کە 14 ساڵە مامۆستام لەم بابەتە تێنەگەیشتوم کە کچەکەم تێبگەیەنم ئامادەی کەم بۆم قۆناغە ڕۆژێک هاتۆتەوە بۆ لام بە گریانێک وەکو نەخۆشیەک وەکو عیبەیەک سەیری حاڵەتەکەی کردووە لە بەرامبەریشدا یەکێک لەوێ کە نەخوێنەوارە و ئەرکی لە چایخانەی مەکتەبەکە ئیشەکە، ئەم بەسەرهاتەی 20 ناو خۆیانە باسێکا وتی وەڵا من پێشتر پێش دوو ساڵ تا ئێستا ئەو وەکو تۆ ئاماژەت پێکرد ئێستا سەردەمەکە پێشکەوتووە و کەرەستەکان زۆر جوانتر و ئاسانترن بەردەستەکەوێ هەر هەموویم بۆ حازر کردووە لە بۆکسێکا بۆم حازر کردووە کچەکەم بانگ کردووە بۆم شەرح کردووە ئەمە چۆن بەکارەیەنێ وە چۆن بەکارەیەنێ ئەگەر ڕۆژێک ئەم حاڵەتە پێشهات ئەتوانێ سوود لەوانە بگرێ لە لە چەکمەچەیەکا بۆم داناوە و کلیلەکەیم داوەتە دەست خۆیوە بۆیە بۆ گەڕانەوە بۆ لای من هیچ پێویستی نەکردووە جارێکی تر ئەوە ئەم حاڵەتە تۆ چۆن ئەبینی؟ دەم خۆش، خۆزگا بەر لە قسەکانی من ئەمە بووتایە، نوکتەیەکی زۆر جوان بوو، سەردەمیانە بوو. ڕاستیەکەی خوێنەواری لە ئەم سەردەمە یونسکۆ ێژێ دوانزە قۆناغ و ئەم دوانزە قۆناغە ڕەنگە مامۆستایەکی مەکتەب خوێنەواری زمان و بیرکاری و فیزیا و کیمیا و زانستی بێ ئەمە یەکێ لە خاڵەکانە خوێنەواری زمانێکی بیانی چی بێت ڕەنگە کۆمپیوتریش بزانێ ئەمە سێ خاڵ. بەڵام نۆ خاڵی ماوە ئەم مامۆستا ببێ بە خوێنەوار. ڕەنگە ئەو چاییچییە لەوێنە پەیوەندی گرتنی تەکی خێزانەکەیا بێت ئەمە یەک خوێنەوارییە. حەماس و هەیەجانی خۆی چۆن مودیریەت بکا ئەمە یەک خوێنەوارییە. خوێنەواری ژینگەییمانە، خوێنەواری ئابووریمانە، خوێنەواری کۆمەڵایەتیمانە. چون کاتەکە کەمە هەر ئەونە بێژم search ێکی ئینترنت بکەن لە مامۆستا گووگڵ بپرسن بێژن لە سەردەمی مودڕنا ئا ئەم قە سەدەی ئەم 2024 ە بە کێ ئێژن خوێنەوار ێژێ دوانزە خاڵی نەبێ خوێنەوار نیە هەرچێ لە دوانزە خاڵەکە نێزیک بێتۆ خوێنەوارترە و هەرچێ کەم بێتۆ ناخوێنەوارترە. بۆ یەکانایی بەشێک لە پەروەردەی ئەو مناڵانە سەوادی تەربیەتی مناڵە کە ئەو دایکە کە بۆکسێک حازرەکا و ئەو چتە تەنزیف و بێهداشتیگەلە کە ئەو مناڵە ڕەنگە ساڵێکی تر پێویستی پێ بێ و ڕەنگە لە ماڵی خۆیچیا بینیوێتی دایکی خوشکەکانی تری بەکارێننەوێ لە کە دەستی کەسێکی ترۆ بیناوێتی بووبێتە سوعال بۆی دایکەکەی تێ شەرحیەکا بۆی و پێی ئیشانە دا و ئەیداتێ و ئێژێ ڕۆڵە گیان ئەویچە چەکمەجەکە زا لویانا و هەر کاتێک پێویست بوو داوای بکە ئەگەر نەیشماوە و چتی تازە گەرەک و ڕەنگە شەش مانگ لەو دابێت بێژە بە خۆم خۆم بۆ تێکڕم لە هەموو دوکانێکا هەست چون کچ گەورە بێ و ببێتە خاوەنی لێهاتووی وای پێ بێت بتوانێ مناڵی بێت و خێزانگیری بکا و ماڵ بۆ خۆی دروست کا و خۆی ببێتە بنەماڵەی خۆی لێرەوە دەست پێکات هەر کاتێ گەیشتی بۆرا قسەم بۆ بکە تا پاکەتی شیرینیش بکڕین و ئەوەیشت پێ بدەم وەلێ ئەو دایکە کە مناڵەکەی ئاگای لێ نییە و خۆی چی پێی نەوت یانی خۆی چی بێ ئاگاست لێی با مامۆستایش بێ نەخوێنەوارە لەم خاڵە مناڵەکەی ئەوەی بۆ توش بێت ڕەنگە لە بانێک بازی بردبێت ڕەفیقێکی شۆخی تەکا کردبێت هەزار خەیاڵی خراوی بۆ دروست بێت و پرسی خراوتر لە خۆیەک بکا و بیبەن بە لاڕێیا و تووشی گرفتێکیش بێت. بە دڵنیاییەوە دکتۆر گیان دەست و دەمت خۆش بێ یاخوا. سپاست دەکەم. بابەتی زۆر ماوە قسەی لەسەر بکەین و بینەرانی ئازیز و خۆشەویستیش ئەڵبەتە سوودی تەواو لەم گفتوگۆیە ئەبینن بەو ئومێدەوە بۆیە من هیچم نەماوە ئەگەر قسەیەک یان دوا قسەت هەبێ بۆ دایکانی ئازیز و خۆشەویست کە بە گرنگیەوە لەم بابەتە بڕوانن من مایک دەقەی ئەخیر بۆ تۆ جێڵم و دوای خواحافیزیەکەین. دەست خۆش بێ یاخوا وەڵاهی قسە زۆرە و ئێمەیش هەرچێک بێژین خاڵێک لە هەزار خاڵ پڕ ناکات و بۆ یەکانە ئەمە وەکو داچڵەکانێک تماشا بکەن پێویستە بە دوای ئەمە بچن خوێنەواری خۆیان زیاد کەن لە هەموو بوارێکەوە نە دایکان باوکانیش و نە باوک و دایک برا و خوشک و مناڵەکانیش بە توانا و زانینە جێگە سەختەکان ئاسانە بێ و جێگە تاریکەکان ڕووناکە بێتەوە، ژیان بەرەو تاریکاییە کە دیار نییە، چوون داهاتوو نازانین چیە ئەچوات و تەنیا شتێک ئەتوانین لە داهاتووە پێی سەرکەوتوو بین، مورتاح بین، ئومێدمان بێت گرفتەکان ئەتوانین ئاسان بکەین، لێزانی و هاوکاری و هاودڵی و هاوخەمی و پشتی یەک گرتنە. لە کێ داوای بکەم؟ لە سێ گۆشەی خێزانا بۆ ماڵێکی ئارام ئەمە بکات ئەبێ لە باوک و دایک و خودی ئەندامەکانی ماڵ کە مناڵەکانن داوای بکەم. زۆر سوپاس دکتۆر گیان ماندوومان کردی. قوربانی تۆم سوپاست دەکەم. بینەرانی ئازیز و خۆشەویست، ئومێدەکەین گفتوگۆکەمان لایتێک بێ، چرایەک بێ بەرپێی ئێوە ڕووناک بکاتەوە بۆ ئەوەی ماڵەکانمان ئارامتر بێ، بۆیە لێرەوە سوپاسی ئامادەبوون و گوێگرتن و بینینی ئەو بەرنامە ئەکەم. زۆر سوپاس بۆ ئێوە ماندوومان کردن، لەشتان ساغ بێ، ماڵتان ئاوا بێ، تا بەیەکگەیشتنەوەیەکی تر خواتان لەگەڵ.